سیریز تیوی یکم کانالی کورتی لواتی فرناندو. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان، علمه البيان. الشمس والقمر بحسبان، والنجم والشجر يسجدان، والسماء رفعها ووضع الميزان، ألا تطغوا في الميزان، وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان. والأرض وضعها للأنام، فيها فاكهة والنخل ذات الأكمام، والحب ذو العصف والريحان، فبأي آلاء ربكما تكذبان. خلق الإنسان من صلصال كالفخار، وخلق الجان من مارج من النار، فبأي آلاء ربكما تكذبان. رب المشرقين ورب المغربين، فبأي آلاء ربكما تكذبان. مرج البحرين يلتقيان، بينهما برزخ لا يبغيان، فبأي آلاء ربكما تكذبان. يخرج منهما اللؤلؤ والمرجان، فبأي آلاء ربكما تكذبان. وله الجوار المنشآت في البحر كالأعلام، فبأي آلاء ربكما تكذبان. كل من عليها فان، كل من عليها فان، كل من عليها فان. ويبقى وجه ربك ذو الجلال والإكرام. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه ومن والاه. وهروها زور بقرمي بخير هاتني قرمي هردو بريزان كاك شيخ زانا برزنجي وكاك نوزاد دكين كالا ولاتي ألمانيا ووكو ناوندي رابطي إسلامي كورد تشريفيان هنا وبو إيرو بنوين رأيتي زنابي بريز وفيسور دكتور علي خرداغي زور دوباره بخیر هاتنیان اکین و زور سپاسی برزیان اکین که تشریفیان هنا و بو ایرو بو کردنوی لقی رابطه اسلامی کرد لقی فنلندا و بتابتی زور سپاسی زنابی برز دکتر علی خرداغی اکین با بخشینی ام شرفه با کمالی مسلمانانی کرد و امش بلند دادین و بلندو پا دکینوا کتا ماوین تا دوا هناسا بردوان بین لسر دعوو کاری بانخوازی لسر سیستمی میان روی وسطیت لهمو بارکانی خزمت کردن بمروفایتی انشاءالله. بسم الله الرحمن الرحیم. که مخفینی لای و شهراونی لای و که رابطه اسلامی کرد رخراوی که روشنبیری خیری اغاثی علیمیه که ایشکی براستی اهتمام دانو به دموچونی رواندی کرد لاروپا. اما تقریبا زیادتر ل 28 سال ل آلمانیا ل جرناوی رابطه اسلامی کردی که کار کن
من الله کامان رزگار بکنید لطوان او لحالشون و لداشون که فکری که میان روی مسلمان دینی پیروز یعین اسلامی هم فیر کنید و هر وحا کلتوری کردواری خوش منی فیر کنید اوی که گرینگ بلای اموه براستی اوی که انسان وکو کردی که مسلمان که همو من برپرز بین لو ارکی که لسر شان مانه که خواهی گوره هدایتی داوین سبی لی مانه پرسیت اوه لسر همو کسیک همو تاکیک همو مندالیک که امرو لم ملات خوانا خواست اگر بلایی که خراب بشید و دور که بیتا و دینکی و دوائی وای لبیه که دینکش دینکی خوشی نناسید و کلتور و عادت و زمانکی خوشی لدسته هر یک لعاستی خوی اوی که اما برپرسین یکم جار برانبر ملتکی خومن دوائی ام جا برانبر ملتکانی تر چکه خوای گوره لقیامتا یکم جار محاسبه خود کرد دوائی خیزان و منالکانت ام جا دوائی قومکت و دور برشت ام جا دوائی جار سرکیشه بو خلکانی تر و هر وها بو خلکی ام ملاتش براست و بریاری داو ایو اگر ایو چالاک بنو ایش کن لو بوارو بتوانن خزبتی ملتکم هم کن اویش کم ترخم نبیو با همو توانای کیو بتوانی یارمتی تان بده چد مادیا و چه معنویا انشاءالله ما بس لو دا مزراندنا کوکردنوی رواندی کورد لسر سفری قرآن بگرته و سر اصلی خوی حتى بتواني خزمتي رواندي كردي او كوم الله مسلماناني كرد لقل هاوكاري رابطي اسلامي كرد هاول ددين لماوي چي كماشتي چي وادوان قلالة بكري حتى بتوانن بفعلي رابطي اسلامي كرد ليره كاربدس هر وكو كاكزاناش اماجي پيدا ما مستازور حزيده كر اماده بوني هبي بس لبر ايشو كارو مشغلتي خوي يمي راسپارت ك بتابتي كاكزاناي راسپارت بيته نويندي او لو كورو كوملا دنجي او بغينت جناب تانو سلامي او بغينت بلان بناوي رابطي اسلامي كردي و هيج رابطي يك ليره دروس نبو بويك خلق بزاني از پيدراوين علاقه هیچ لعنه کی تر نیست. جنابی دکتر علی وکو رئیسی کی فخریه وکو اندامی کی فخری لرابطه که. بله میام حبنو و تقدیرنو و اکرام و پیاوا بر رزک بر راستی زوری کرد و با ملت کمان کوک ملتی کرد و با ملتی ترشی کرد و بر راستی و لآخریش یا دو جاری او پیش نیاری که جنابی هم فرمیان با کوبانی یکم کسبو که استعدادی در بریبو آوردن کرد وی کوبانی که بداخوا زور یک لو برانی روشاوا که اتهامی یکن بوی که مثلا لگل ترکیه و پشتی اردوگانی گرتو یکم کس بو بوی که دسی هبه لآودان کردنوی کوبانی و یارمتی کوبانی بدا که آودانی بکاتو سیده یه بو نوکانی تر بو منالکی تو بو منالی منالکی تو اگر لیره تو لیستاو هول نده شوینه بو خود دیاری که ناو یک کاتبابین لگل او برا مسلمانانی تر براستی شتیگ نکن شتی دروز نکن دوای جیا کن خوای گوره افرمی لمن شاء منکم ان یتقدم او ان یتاخر نیتو ان یتوقف شو کتو ناتوانی بوسی کنسی ته پیشو دوا اکوید لبرو بو دوا نکوید بو بسی ته پیشو بو هنگاو بنید براستی ابیت یعنی واز لوتی وتی وقسو امسر او سربینید ایشی اما اونیه اگر هر جوابی ام دیتو جوابی او بدیتو قد پیش خود نابینی و امان جيك بدنا پیش خوتان کسالی کیتر مثلا اونه بن کلوت بنا و ارم و اوشتانه گرینیه ایش مهمه تو ایش بکبا خلق ایشکی تو بدینه او کاته خلق خو ی دعوت لیکا کله گلتو یاد مادین و کو معنوی و مادین هر چی به ما بکری له خدمت ی یابین بنسبت دعوه بو اوروپی هنگاوی کی پیشتر بلکو دو هنگاوی تر هيا پیش قوا ابي خومن خومن پرورده کینو جنوم نال من پرورده کین چون که استا با من سلمندرا با اوتاری زورو با قصه زورو با کاری زورو با هاتو چوی زور کلشی نیا تو خور روشتت سیا خور روشتکت باشترین کاریگره با بانگوازی کردنی فنلندی و ملتانی تر با اسلام بنابی خواهی بخشنده و مهربان ما بس لهاتن من بولاتی فنلندا بپی او دعوی کاری که برس ما مستعلی خرداغی دعوی لیکرابو للاین برایانی فنلندا و سردان بکرین هنی شد تاوتوی بکری بو اوی
پردێکی برایەتی لە نێوان رابطەی ئیسلامی کوردی و کۆمەڵەی مسلمانانی کورد دروست بێ بە نیازی ئەوەی رابطە لێرە کاربەدەست بێت و بەردەوام بێت لە ئیش و کاری و خزمەتی هاندەری کورد لە فینلەندا. قسمەتم نەبوو تا ئێستا لەگەڵیانە تێکەڵ بم، ئەمڕۆ دوێنێ بەڕاستی ئەم قسمەتە و ئەم خۆشبەختم کە لەگەڵ ئێوانەیە لە سفرە و خوانە کۆبووینەوە و لەو کۆڕ و کۆمەڵایە کۆبووینەوە و چاوم ڕۆشم بووە. ئێوە چەند کەسانێکن بەڕاستی و بە دواڕۆژێکی زۆر زۆر خۆش و ڕێک و پێک دێتە بەر چاوم. لەوە دەکەنەوە کە ئەم ڕابطەی ئیسلامی یا ڕابطەی بازی ئیسلامی ڕابطە کرای ئیسلامی کە سەر بە داعش و گرۆری تروریستەکان و تندڕۆکانن و وهابیەکانن بەڕاستی. ئێوە لەم کۆنفرانسە باستان کرد کە ئێمە هیچ هینێکمان بەسەروانە نییە و هیچ ڕابطێکمان بەسەروانە نییە. چۆن دەوانێت دڵنیا دەکەین؟ گۆڕەپانەکەیانین گۆڕەپان بەتاڵ بووە بۆ ئەو کەسانەی کە تندڕەون. ئێمە ئیش بکەین بۆ ئەوەی ئەو بۆشایە پڕکەینەوە، نەهێڵین کەسێ نوێنەری ئێمە بێ کە ئەهل نەبێ بۆ ئەو ئەمانەتەی کە خوای تبارەک و تەعالا پێ بەناوی خوای گەورە و میهرەبان. ئێمە ئینشاءاڵڵا لە دوێنێەوە لەگەڵتانین کە هاتیم بۆ ئێرە بەسی کردنەوەی لقێکی ڕابطەی ئیسلامی کوردی لە فینلەندا لە ژێر داواکاری جەنابی دکتۆری عەلی خەرداغی و لەسەر داواکاری ئەم برانەی ئێرەش لەسەر کۆمەڵی مسلمانانی کورد کە هاتین بۆ ئەوەی کە مشەڕەفین بە جەنابتانە و لەم سیمینارە و لەم کۆڕە پیرۆزە کە کردنەوەی لقێکی ڕابطەی ئیسلامی کوردیە بۆ جالی بۆ خزمەتکردنی نەوەکانی کورد لەسەر مانەوەیان لەسەر زمانی کوردی و لەسەر عرف و عادات و کلتوری کوردەواری و هەروە فێربینی قورئان و ئاینی بەرزی پیرۆزی ئیسلام. لێرە پرسیارێکیان لەسەر ئەوە کرد، زۆربەی سوالەکان و پرسیارەکان فەقەت لەسەر باری مەعنەوی مادیەکەی، ئەکسەرن لەسەر باری مادیەکەی. چەندە ماوسا عەلی قەرەداغی بتوانێت پشتیوانی کۆمەڵی مسلمانانی کورد یا ڕابطەی ئیسلامی کورد لە وڵاتی فینلاند بکات؟ بەڕاستی جەنابی دکتۆر عەلی نەک هەر یارمەتی ڕابطەی ئیسلامی کوردی بەڵکو یارمەتی هەموو شوێنەکانی کرد. من ئاماژەم بۆ کرد لە قسەکەش ماکە یەکەم کەس بووە لە دوای ئەوەی کە سەرۆکی کوردستان فەرمووی کە کێ ئامادەیە کە ئاوادانی کۆبانی بکاتەوە، جەنابی یەکەم کەس بوو کە ئەو داواکاری و هات بدەم ئەو داواکاریە و کە وعدیدا ئەوەی دەتوانایە بێبی کا بۆ ئاوادانکردنەوەی کۆبانی و هەموو کوردستان. و ڕابطەی ئیسلامی کوردی بەڕاستی مێژوویەکی دوور و درێژی هەیە لە ئاوادانکردنەوەی گوندەکانی کوردستان لە دوای ڕوخانی ڕژێمی گۆڕبەگۆڕی بەعس لە کردنەوەی مزگەوت و بیری ئاو و هەروەها قوتابخانە و یارمەتی نەوایان و نازداران و هەروەها یارمەتی هەموو ئاوارەکانی کوردستان لە ساڵی 88 کە بەر ئەو شاڵاوەی کیمیابارانی هەڵبجەکەوتن کە لە ئێرانە بوون، جەنابیان و خەڵکانێکی ئەڵمانیا و خەمخۆرانی کورد بەدەمیانەوە بوون و ئێستاشی لەگەڵ بێت. جەنابی وعدی داوە کە ئێوە لێرە کە شتێک بکەن ئەویش بە پێی توانای بتوانێت یارمەتیتان بدا ئینشاءاڵڵا لە ڕووی مادی و مانەوی. پارتیز تی وی یەکەم کانالی کوردی لە وڵاتی